بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. ژیاننامەی پیاوچاکان مەدرەسەکە لە بۆ خۆی و هەروەها ئەو عولەمایانەی کە ژیانی خۆیان هەموو تەرخان کردیە لە پێناوی زانستە شەرعییەکان و لە پێناوی ئەوەی کە ئەو ئیسلامەیان هەمووی ساف کردەوە، هەموویان چاک کردەوە، هەموویان پاک کردەوە، بە ڕێک و پێکی هەموویان شەرح کردیە و هەموویان موختەسەر کردیە و مولەخەس کردیە، تەقدیمی ئەو خەڵکەیان کردیە. لۆیە تەمەشا دەکەین ژیانی پیاوچاکان ژیانی وا هەبووە، خەڵکی وا هەبووە، خەڵکی وا هەبووە، ئیمامی وا هەبووە ژیانی خۆی تێدا فەوتایە. خەڵکی وا هەبووە عالیمی وا هەبووە بە فەقیری تێدا بڕێی کردیە و هەروەها مەسەلەن لەو عالیمانە ئەغلەبیە عالیمەکان تووشی معانات بووینە ئەوجە چ لەگەر حکووماتی زەمەنی خۆیان چ لەگەڵ خەڵکانێکی جاهیل چ لەگەڵ ئەو دەوڵەمەند و باڵادەستانەی کە لەو زەمەنی خۆیان هەبووە لەبەرەوە ئەوەی کە من دیقەتم دابیتێ لە ژیانی عولەمایان هەر هەموو ژیانی عولەماکان چەند چەند نوقتەک کۆیان دەکاتەوە چەند نوقتەک لە ژیانیاندا کۆیان دەکاتەوە نوقتەی یەکەم بە نسبەت عیبادەت هەر هەموو عولەماکان کە وجودیان هەبووە هەر هەموو عولەماکان قورئانیان خیندیە زکریان هەبووە نوێژی جەماعەتیان هەبووە. ئەو سێ نوقتەیە لە ژیانی هەر هەموویاندا پێی دەڵێن قواسم مشترک، قەواسیمی موشتەڕەکە هەبووە لە بەینی هەر هەموویان، هەموو ژیانیان لە سەحابەوە بگرە هەتا ئاخیر دەقە لەو عولەمایانەی کە وجودیان هەیە. فە لۆیە تەمەشا دەکەین نوێژی جەماعەت، زکر کردن، قورئان خیندن، ئەو سێیە لە ژیانی عولەماکاندا ڕەنگی دایتەوە. ئەوە بوویتە دەینەمۆیەک، بوویتە قوەتەکی دافع لەوەی کە. ئەو عولەمایانە خۆیان بگرن بگرنە سەر پێ تەحەمولی ئەو هەموو ئەزیەتەی بکەن. یەک لەو عولەمایە گەورانەی کە لە کە لە تاریخی ئیسلام وجودی هەیە و لە تاریخی کوتوب و مەسادر و موئەلەفاتی ئیسلام وجودیان هەیە ئەویش ئیبن القەیمە. ئیبن القەیم تەبعەن یەکەکە لە عولەمایانی قەڕنی هەشتی هیجری مەعنای لە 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 تەقریبەن لە 600 690 و ئەوانە تاوەکو 751 هیجری ابن القیم ژیایە. تەبعەن ابن القیم ئەو ابن القیمە یەکەکە لە عولەمایە گەورەکان کە ناوی تەواوی پێی دەڵێن ابن القیم شەمسەدین محەممەد بن ئەبی بەکر ئەیوب کە لەقەبەکەی پێی دەڵێن ئەبو عەبدوڵڵا، کونیەکەی پێی دەڵێن ئەبو عەبدوڵڵا و لەقەبەکەی پێی دەڵێن ئیبن القەیم. تەبعەن ئیبن القەیم لەبەر چ ئەو ناوەی لێندرایە ئیبن القەیم الجەوزیە؟ تەبعەن هەموو عولەماکانی سیڕە کە باسی ژیانی عولەماکان دەکەن باس لەوە دەکەن کە ئیبن القەیم بابی ئیبن القەیم کاتی خۆی حەرەس بووە یەک لە مەدرەسەکانی قەدیم کە لە دیمەشق هەبووە، خۆی ویلادەی لە دیمەشق بووە، ئیبن القەیمی جەوزی کە یەکە لە تەڵەبە گەورەکانی ئیبن تەیمیەی ڕەحمەتی خوای گەورەیان لێ بی. قەیم، کەلیمەی قەیم یەعنی حەرەس، حەرەس یان مەسەلەن ئیشرافی شتێک بکا پێی دەگوترێ قەیم. بابی ئیبن القەیم یەکێک بووە با بڵێین لە مەلاکانی زەمەنی خۆی، یەک بووە لە عالیمەکانی زەمەنی خۆی کە ئیبن القەیم تەڵەبەی بابی بووە، یەک لە مامۆستاکانی کە بابیتی. فە لەبەر چ پێی دەگۆترێ قەیم؟ وەکو باسم کرد حەرەس یەک لە مەدرەسەکانە کە لە ساڵی پەنجاکان ئەو مەدرەسە وجودی نەما کە هەبووە کاتی خۆی. طبعا مەدرەسەکە پێیان دەگۆ الجەوزیە لەبەرئەوەی ئەو ناوەی لێندرایە قەیم. قەیم یەعنی حەرەسی مەدرەسەی جەوزیە. ئەوجا ئەو مەدرەسە لە ساڵی پەنجاکان بۆوە مەحاکم، تەبعەن ئەوە کەتبووە مەنتیقەکی کە عەلاف و گەنم فرۆشەکان بوون لەو زەمەنی خۆی. لێرە مولاحەزەک دێتە پێش ئەوەیە تەبعەن ئیبن القەیم لەگەر ئیبن الجەوزی خەڵکانێکی زۆر ئەو دوانەیان لێ تێک دەچی. تەبعەن ئیبن الجەوزی لە 510 ی هیجری کە حدودی 150 ساڵ پێش ئیبن القەیم بووە، 150 ساڵ، ئەوە خەڵکی بەغدایە، هەم لە بەغدا لەدایک بووە هەم لە بەغداش وەفاتی کردیە، ئیبن الجوزی ساحێبی تلبیس ابلیس، ساحێبی صید الخواطر، ساحێبی مەسەلەن تەفاسیرەکانی تەفسیری هەیە مەسەلەن لەوانە ف یەکەک بووە لەو عولەمایە گەورانەی ئیبن الجوزی قەسدم پێی ئیبن الجوزیە کە پێی دەڵێن بەغدادی لەبەرچ پێی دەڵێن جەوزی چونکە دارجیزەکیان لە ماڵێ هەبووە لە واسط هەر ئەو مەنتیقەیە ئەو شارە بەس ئەوان دارجیزەکیان لە ماڵێ هەبووە لەبەرئەوەی ئەو لەقەبەی هەبووە. یەکەک بووە لەو عولەمایانە کو ئیمامی ذەهەبی باس دەکا دەفرمێ 300 موئەلەفاتی دانایە ئیبن الجوزی. ئەوجا خەڵکەک هەیە هەم لە تالیبی عیلم لێی تێک دەچی ئیبن القیم ئیبن قیم الجوزیە لەگەر ئیبن الجوزی کە وەکو باسم کرد ساحێبی صفە الصفوەیە خەڵک لێی تێک دەچی. ئەوجا ئەوەی کە ئەمە باسی دەکەین ئیبن قیم الجوزیەیە کە خەڵکی دیمەشقە نەک ئیبن الجوزی ئەوەی بەغدادیەکە. ئیبن القیم طبعا ئەوجا کەواتە لە لەفز خیندنەوەکە کاتێک کە دەخینیەوە یان ئەوەتا دەڵێین ئیبن قیم بە نەکیڕە ئیبن قیم الجوزیە یانیش دەڵێین ئیبن القیم ناوەکە ئەوها دەخوێندرێتەوە لە بۆ ئەوەی کە غەڵەت نەبی و لەقەبی پێی دەڵێن ئەبو عەبدوڵڵا. ئەبو عەبدوڵڵا تەبعەن یەک لە کوڕەکانیتی و یەک لە کوڕە زیرەکەکانیتی و یەک لە کوڕە عالیمەکانیشیتی. کوڕی چەند کوڕەکی هەبوو یەک لەوانە عەبدوڵڵا و هەروەها ئیبراهیمیش کە یەک لە کوڕەکانی نا کە ئیبراهیم بە تایبەتی یەکە لە عالیمە گەورەکان. کەواتە لە 691 هیجری کە دەکاتە قەڕنی حەفت و قەڕنی هەشت کە تان لە هەشت وەفات دەکا بالضبط دەکاتە 691 هیجری ئیبن قەیم الجوزیە لەدایک دەبی طبعا عائیلەکی پڕ عیلمن و عائیلەکن عائیلەکی ملتزمن بە دین عائیلەکی بە تەقوا و بە عیلم و وەرع و زوهد و ئەوانەیان هەبوو. ف ابن القیم یەکەم جار کە دەست پێ دەکا هەر لە منداڵیەوە دەچیتە مەداریسە تەسەوفەکانی ئەو زەمەنی بە سۆفیەت ڕا دەست پێ دەکا دەست پێ دەکا ئەفکاری سۆفیەت دەکەوتە مێشکی و عەقیدەی تەسەوف وەردەگری هەتاوەکو تەقریبەن حدودی ساڵی 712 712 هیجری کە کە ئەو کاتە عومری ابن القیم دەکاتە حدودی 20 21 ساڵ ئەلەو حدودانە دەکا. ئەو کاتی بە خزمەت شێخ الئیسلام دەگا کە ئیبن تەیمیەیە. لەو کاتیەوە کاتێک کە لەگەڵی دادەنیشی بە خزمەتی ئیبن تەیمیە دەگا لەگەڵی دادەنیشی دەست دەکاتە تەڵەبی عیلم کردن و عیلم لە ئیبن تەیمیە وەردەگری. زۆرترین تەڵەبە لە تەڵەبەکانی زۆرترین کەس لە تەڵەبەکانی ئیبن تەیمیە کە عیلمیان لێ وەرگرتبی ئیبن القەیم کە حدودی 17 ساڵ تەڵەبەی ئیبن تەیمیەی بووە ڕەحمەتی خوای گەورە لە هەردووکیان بی. ف وای لێ هات ئیدی ئەو فکرەی گۆڕا، ئەو عەقیدە و مەبدەئەی گۆڕا کە پێشتر هەیبووە سۆفی بووە، دوایە پاشان هاتەوە سە مەنهەجەک، هاتە سەر مەنهەج، یەکەم نوقتە لە ژیانیدا هاتە سەر مەزهەبەکی حەنبەلی مەزهەب. تەبعەن حەنابیلە مەزهەبەکان دەمەوێ یەک نوقتەی بزانن، خەڵکەک وا تێگەیشتیە ئیبنولقەیم و ئیبنو تەیمیە و ئەو مەجموع عولەمایانەی کە هەنە وا تێدەگەن حەنبەلی مەزهەب بووە، لایەزالیش هەندەک لە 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 داعیە سعودیەکان وا ئیدعا دەکەن کە نەو ئیبن تەیمیە حەنبەلی مەزهەب بووە، نەخێر ئەسەح وایە ئیبن تەیمیە حەنبەلی مەزهەب نەبووە، بەس لە بیدایەتی تەڵەبی عیلم کاتێک کە تەڵەبی عیلمی کردیە ئیبن تەیمیە بە مەزهەبی حەنبەلی دەستی پێ کردی وەک وەکو ئێستا ئیبن القەیم باسی لێوە دەکەین. ئیبن القەیم بیدایەتی ژیانی دەستی پێ کرد بە مەزهەبی حەنبەلی هەتا گەیشتە مەرحەلە کە موتەمەکین بوو لە عیلم کە ئەو ئافاقەی لە بۆ کراوە و ئەو فکرەی لە بۆ کراوە و ئیدی ئەو کەسە بووە کەسەکی عالیم و ئیعتیمادی هەموو قوتی خۆی دا قورئان و سوننە کتابەکانیشی شاهیدن لەسەر ئەو شتانە. ابن القیم مجموعە عولەمایەک لە خزمەتی مجموعە عولەمایەکی زۆر دەرسی خیندیە لەوانەی کە دەرسیان لەوانەی کە دەرسیان لای خیندبی بابی خۆیتی بابی خۆی بوو. وە هەروەها ئیبن تەیمیە مەسەلەن لەوانە کە بابیتی یەک لە یەک لە موحەدیسەکانی زەمەنی خۆی کە ناوی ئیمامی عەبدودائیم بوو تەبعەن ئیمامی عەبدودائیم یەکەک بوو لە موسنەدەکانی زەمەنی خۆی کە موحەدیثە گەورەکان بوو هەروەکوکو یەک لە ئافرەتەکان بە ناوی فاتیمە ئومی محەممەد بوو کە ئەو ئافرەتە خەڵکی بەعلی بوو و ئەو ئافرەتە موحەدیثە بوو ابن القیم دەرسی لەلای ئەویش خویندیە دەرسی لای ئەویش خویندیە طبعا هەروەها ابن القیم. ئیهتیمامێکی زۆری بە حەدیث دا کە ئێستا باسی دەکەین، یەک لەوانە بووە کە حافظی موسنەدی ئیمامی ئەحمەد بووە. ئیبن القیم لەوانە کە دەرسی لەلا خیندبی مەسەلەن برای شیخ الئیسلام بووە ئیبن تەیمیە لەلای ئەو خیندیتی و هەروەها یەک لە نابلوسی. نابلوسی یەکێک بووە لە لە عولەمایانی زەمەنی خۆی کە بەدەستی بەدەستی ئەو کاتی ئەو حاکم و دەسەڵاتداری ئەو زەمەنی کە وجودیان هەبووە وەفاتی کرد طبعا گرتیان ئیعدامیان کرد ڕەحمەتی خوای گەورەی لێبی. هەروەها حدودی مجموعە عولەماکانی عولەمایەکی زۆر دەرسی ابن القیم دەرسی لەلا خیندینە لەو خزمەتیدا و ئەوانەی کە لە خیندمن لغەی عەرەبیان خیندی هەروەها لەلای ئیمامی موزی کە یەکە لە عولەما گەورەکانی شافعی مەسەلەن یەک لە عولەماکان بە ناوی مەجددینی تونسی بوو مالیکی مەذهەب بوو ئەو پیاوە دەرسی لا خیند و هەروەها یەک لە عولەمایانی حەنەفی مەذهەب کە بە ناوی صفی الهندی بوو، ابن القیم دەرسی لە لا خوێند، حەنەفی مەذهەب بوو کە عالیم بوو لە حەدیث، لا یەزالیش عولەمایانی هند کە هەموو تەلەبی عیلمی دونیا قەرداری عولەمایانی هندن، لا یەزالیش چون بەڕاستی عولەمایانی هند خزمەتەکی ئاخری دەرەجەیان بە حەدیث کردیە هەر لە قەدیمەوە هەبووە. ف. یەک لە عولەما گەورەکان کە دەرسی لە خیندیە یەک لە عالیمە گەورەکانی شافعی مەزهەب بوو بە ناوی زەملەکانی ئەوە ابن القیم دەرسی لە لا خوێندیە ڕەحمەتی خوای گەورەی لێ بی. هەروەها ابن القیم مجموعە تەڵەبەکی زۆری هەبووە لە مجموعە تەڵەبە بارزە گەورەکانی کە دەرسی لە خوێندیتی حافظی ابن کەثیرە ابن کەثیر مەعروفە هەموو خەڵک یعنی عولەماکان دەیناسی هەروەها کوڕەکەی خۆیتی کە بە ناوی ئیبراهیم و هەروەها مەسەلەن لەوانە حافظی ذەهەبی دەرسی لە رخیندیە، حافظی عەبدولهادی مەقدیسی مەسەلەن ئەوانە ئەوانە هەموو حافظ بووینە کە هیچ کەسیان لە نیو ملیۆن حەدیثیان کەمتر لەبەر نەبووە و هەروەها لغەتناس مەسەلەن فەیروز ئابادی فەیروز ئابادیش یەکێک بووە لە عولەما گەورەکانی ئەو زەمەنی خۆی کە بەتایبەتی لە لوغە تەڵەبەی ئیبن القەیمی بووە ڕەحمەتی خوای گەورە لە هەر هەموویان بی. طبعا ابن القیم ئەخلاق و صیفاتی ابن القیم کەسەک بووە لە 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 کەسە موخلیسەکانی زەمەنی خۆی بووە لە کەسە زاهید و بەتەقواکانی زەمەنی خۆی بووە یەک لەو صیفەتانەی کە ابن القیم مجموعە صیفاتەکی زۆر غەریبی هەبووە مەثەلەن یەک لەو صیفاتانەی کە هەیبووە کەسەکی زۆر ئیجتیماعی بووە کەسەکی زۆر کۆمەڵایەتی بووە ئەو کەسە دائیمەن لەگەڵ منداڵ لەگەر پیر لەگەر گەنج لەگەڵ ئەوانە زۆر تێکەڵ بووە یانی وای کردووە کە خەڵک بە عام خۆشی بوێ خەڵکێک بووە کەس خەڵکی دڵی لێ نێشایە ئەهلی فەضل و سەڵاح بووە لەو زەمەنی خۆی کە هەبووە ابن کثیر زۆر مەدحی دەکا کە کە دەفەرمی ئەمنی احب الناس الیه یعنی خۆشترین خۆشەویسترین کەس لاوی ابن کثیر بووە فدائما خەڵکی زۆر خۆشەویست تێکەڵاوی خەڵکی دەکرد. یەک لەو سیفەتانەی کە هەیبووە خەڵکی قەت ئەزیەت نەدایە نە خەڵکی قەت ئەزیەت نەدایە نە بە دەست نە بە نە بە قسە نە ئیهانە کردنی خەڵک ئەوانەی نەبووە ئوسلوبە لۆیە تەمەشا دەکەی وەکو ابن کثیر وەسفی دەکات دەفەرمی لا یحسد الناس احدا ولا یؤذی قەت خەڵکی ئەزیەت نەدایە ولا یحقد علی احد ئەسڵەن حقدی لەسەر کەس نەبووە حقد و ڕقی لە کەس نەبوویتەوە. ئەوجە دائیمەن کەسەکی بەشوش بووە طلاقە الوجه پێ دەڵێن دائیمەن دەموچاوەکی پێکەنیناوی هەبووە دەموچاوەکی جوانی هەبووە ف خەڵک خەڵک دائیمەن ئەگەر قسەی لەگە کردابایە هەر لە بۆ وەقتەکی کەمیش بایە عادەتەن ئیستیفادەیان لێ دەکرد. یەک لەو سیفەتانەی کە هەبووە زۆر زۆر توند بووە لەسەر مەسئەلەی عیلم حەڕیس بووە لەسەر مەسئەلەی عیلم. کە ئەوە ئەوە سیفەتەکی زۆر موهیمە ئینسانی تالەبی عیلم هەر لە بیدایەتی هەیبی تالبی عیلم هەر لە بیدایەتی ئەگەر عیلمی خۆش ویست ئەو ئینسانە 100% دەبیتە کەسەکی کەسەکی زۆر زۆر با بڵێین یعنی ڕووە و عیلم دەڕوە ڕووە و عولەما دەڕوە ئەمەل دەبی ئەو کەسە بتە عالم لەبەرەوە دەڵێن کەسەک بووە ئەوەندە کتابی خۆشویستیە ئەوەندە ئیهتیمامی بە کتابدایە کتابی گەلە زۆر بووە تەنانەت پاش وەفات کردنی ئیبن القەیمیش. یەک لە کوڕەکانی کتابەکانی چەند ساڵ دەفرۆشت، فەقیر بوو کتابەکانی بابی دەفرۆشت ژیانی پێ بەڕێوە دەچوو. کەواتە کتابەکانی گەلە زۆر بووە. لەک لەوانە مەسەلەن یەک لەو سیفەتانەی کە هەیبووە ئیبن القیم بەڕاستی جەریء بووە لەسەر دین جەریء بووە شتەکی بدیتابایە شتەکی غەڵەتی بدیتابایە جوابی دەداوە ئەوجا بە تەبعەن بە ئایەت و حەدیث جوابی دەداوە لەبەرئەوەی و لەوەی نەترسایە کە خەڵک لۆمەی بکەن لۆیە وەکو ئیمامی شەوکانی باسی دەکات دەفەرمی صادقا بالحق لا یحابی فیه احدا بەڕاستی زۆر سادق بووە بەرامبەر بە حەق و دائیمەن گوێی بە خەڵک نەدایە باس دەکرێ یان باس ناکرێ لۆیە دائیمەن خەڵکەک بووە ئینسانەک بووە نەفسی خۆی دائیمەن گرتیە نەیهێشتیە تەماح بیگری ئەو سیفاتانە زۆر موهیمن عولەمایانی دنیایە لەکێ لەکێ دەشکێنەوە لەکێ دەدۆڕێن لە عولەمایانی کە ئێستا دەبینین مع الاسف لە دنیایە بە سوڵتە دەگۆڕێ و بە پارە دەگۆڕێ و بە تەماعی دنیایە دەگۆڕێ ئە بەو شتانە دەگۆڕێ بەداخەوە یانی مع الاسف ئەوە سیفەتی عالیم فضلا عن ئەو کەسەی کە تالیبی عیلمە مع الاسف کە خەڵکانێک هەنە بە شەهادە و دکتۆرا و مەسەلەن ئەو شتانە وە دەکەن کە خۆیان لەبیر دەکەن و ئەسڵی خۆشیان لەبیر دەکەن و عیلمیش لەبیر دەکەن مع الاسف الشدید ف لۆیە ابن القیم ئەو سیفەتانەی نەبووە. یەک لەو سیفەتە موهیمانەی کە هەبووە سەبری هەبووە بەرامبەر بەو هەموو میحان و ئەزیەت و ناخۆشیەی. یەعنی فەتوایەک دەدا بە دەیان کەسی خەسمی ئەو زەمەنی خۆی ڕەدیان دایتەوە، ڕەدی ئیبن القەیمیان دایتەوە و وایان کردیە کە خۆیان گەیاندیتە سوڵتەی ئەو زەمەنی ئیبن القەیمیان وا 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 حەسر کردیە ئیبن القەیم تەنانەت وایان لێ کردیە لە ئاخیری ئاخیر سزنی دەکەن و لێشی دەدەن دارکاریشی دەکەن ئەزیەتیشی دەدەن سەبەبەکە چەند فەتوایەکە مەسەلەن ئەو کات کە کە دایتی. ابن القیم یەکەک بووە لە زاهید و عابدی ئەو زەمەنی خۆی تەبعەن کەسەک بووە لە هەموو ژیانی کاتێک شەو نوێژی واز نەینایە وە کەسەکی دەنگ خۆش بووە کاتێک کە قورئانی خیندیە وە کەسەک بووە دائیمەن دائیمەن هەست دەکەی شارەزاترین کەسی ئەو زەمەنی خۆی بە قورئان بووە کتابی مدارج السالکین شاهیدە لەسەر ئەوەی کە باسی ایاک نعبد و ایاک نستعین دوو مەرتەبە باس دەکا الاستعانە و هەروەها العبادە لە بەینی ئەو دوو مەرتەبەیە مەراتبی زۆر زۆری تێدا باس کردیە ئەو کەسەی مدارج سالکین بخینتەوە هەست دەکا ئەو پیاوە چەند شارەزایە لە مەعانی قورئان لە کەلیماتی قورئان لە تەدەبوری قورئان لە قیرائەی قورئان ف ابن القیم کەسەک بووە لەوانە کاتێک کە عیبادەتی کردیە لە عیبادەتەکانی نوێژی مەشهور بووە ابن القیم بەوەی کە نوێژی درێژ بووە لەوەی کە نوێژی درێژ بووە یەعنی مەسەلەن کا فاتیحای زۆر درێژ بووە قیڕائەی قیامی درێژ بووە هەروەها کاتێک کە ڕکوعی بردیەوە کاتێک کە سەجدەی بردیە درێژ بووە تەنانەت هەندێک لە برادەرەکانی خۆی ئەو زەمەنی لۆمەیان دەکرد دەیان گوت بەچ تو نوێژت درێژە ئەو خەڵکە توانای نییە ناتوانی و هەروەها کەسەک بووە دائیمەن دەو بە زکر بووە دەو بە زکر بووە عەزیزانی من عالیم ئەگەر جانبی عیلمی گرت بەڵام جانبی عیبادەتی فەراغ کرد دەستی بەرد دەستبەرداری کرد ئەو کەسە 100% توشی انحرافات دەبی ئەو کەسە دەدۆڕێ لە ژیان لۆیە عالیم پێویستە ئەو دوو جانبە بگری پێکەوە هەم جانبی عیلم و هەم جانبی تەقوا جانبی عیبادەت لۆیە ابن القیم دایمەن دەو بە زکر بووە دایمەن دەو بە قورئان بووە و خصوصا کاتی خۆی کە لە سجنی قەلعە گیرا لەگە ابن تەیمیە گیرا بەس ابن تەیمیە بەتەنێ گیرا بوو ئەویش بەتەنێ گیرا بوو یەکتریان نەدیت لە سجنی انفرادی بوو ئەو زەمەنی ئەو کاتی خۆی دەستی کرد بە قورئان خیندنەکی زۆر و تەدەبور و قیڕائەکی گەلە زۆری کرد لە مەسئەلەی قورئانەوە دەلیلە لەسەر ئەوەی کە کە لە هەموو مەراحیلەکانی ژیانی هەم لە خۆشی هەم لە ناخۆشی لە هەم لە ئەزیەتدان هەم لە شێنەیی هەم لە شەوێ هەم لە ڕۆژ ئەو کەسە دائیمەن عیبادەتی واز نەینایە. یەک لە قسەکانی ابن القیم ئەوەیە لە عیبادەت دەفەرمێ من سبح اللە لیلا طویلا لم یکن ذلک الیوم ثقیلا علیه بل کان اخف شیء علیه بەڵکو ئەو کەسەی کە شەو نوێژ بکا تەسبیحاتی خوای گەورە بکا شەو بە درێژایی شەو. کاتێک کە ڕۆژ دادێت لەشی قورس نابی بالعکس لەشی زۆر سوک دەبی. ئەوە بە تەجروبە بە تەجروبە مەثەلەن ئەو شتانەیان کردیە. ف ابن القیم لە ژیانی خۆیدا کاتێک کە هاتە پێش هاتە مەسیری عیلم لە مەسیری عیلم کە هاتیە چەند هەدەفەکی هەبووە لە ژیانی خۆیدا. یەک لەوە یەک لەو یەک لەو هەدەفە گەورانەی کە هەیبووە ویستیتی خەڵک دەست بە قورئان و سوننەوە بگری. تەبعەن دەست بە قورئان و سوننەوە گرتن ویستیتی خەڵک شارەزای قورئان و سوننەی پێغەمبەری خوا بی علیە سڵات وسلام عەمەل پێ بکا و حوکم پێ بکا لە هەموو ژیانی خۆی. ویستیتی خەڵک زۆر تەنازول نەکەن یان گوێڕایەڵی ئاڕائەکانی ئەشخاص نەبن ڕیجال نەبن بەس هەر ویستیتی دائیمەن ملکەچی قورئان و سوننە بن لە هەموو ژیانی هەروا بووە دائیمەن ئەوە یەک لە هەدەفە گەورەکانی ئیبن القیم کە هاتە پێش یەک لە هەدەفە گەورەکانی دیکەی کە هاتیە ویستیتی خەڵک ئیتیباعی سوننەی پێغەمبەری خوا بکەی عەلەیهی سڵات وسەلام و دوور بی لە بیدعە چونکە ئەو فەتوایانەی کاتی خۆی کە دای مەثەلەن لەوانە خەڵک زیارەتی قەبری نەبی ئیبڕاهیم دەکرد فەتوای دا گوتی حەرامە شەد الرحال بکرێ. ئەوە یەک لەوانە بوو کە کە وایان کرد ابن القیم سجن بکرێ. فا گوتی ئەوە حەرامە ئەو شتە. ئەوجا تەعزیمی قەبر، حلف بغیر ما انزل اللە الی آخره هەندێک شت هەبووە. ئەوە وای کرد ابن القیم کە تووشی سجن بی تووشی ناخۆشی بی. ئەوەش سەبەبەکە چ بوو؟ ویستی خەڵک بگەڕێتەوە سەر ئەسڵی سوننە واز لە بیدعە بینن. یەک لەو هەدەفانەی دیکە ئیبن القیم کاتێک کە هەیبووە ویستیتی تەعەسوب نەمینێ تەعەسوبی مەزهەبی تەعەسوبی مەزهەبی نەمینێ. ابن القیم ابن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێبی باس لەوەی دەکا دەفەرمی ئایا دروستە خەڵکەک دەست بە مەزهەبەوە بگری برێ ئەمن مەسەلەن ئەمن دەست بەو مەزهەبەوە دەگرم لەو مەزهەبە ناتوانین ئەبەدەن لابدەین. ئەوە لە ڕووی شەرعیەوە، لە ڕووی شەرعیەوە نابی، چونکە تووشی تەعەسوب دەبی، تووشی ئیختلاف دەبی، تووشی تەفرەقە دەبی، تووشی گوناح دەبی لە نەتیجەدا. فلۆیە وەی کردیە کە تەعەسوبی مەزهەب بە هیچ جۆرەکی نەبووبی. لە هەموو مه لەو لە یەک لەو هەدەفە گەورانەی کە هەبیتی موحارەبەی چی کردیە؟ موحارەبەی ئەو خەڵکانەی کردیە کە ئینحرافاتی عەقائیدیان هەیە. ئەوە زۆر موهیم بووە. ویستیتی خەڵکەکە هەر هەموو بگەڕێتەوە سەر عەقیدەی سەحابە. ویستیتی هەم لە فەهم هەم لە سلوک بگەڕێنەوە سەر عەقیدەی سەحابە. رضی اللە عنهم و وە هەروەها ئیهتیمامەکی زۆری بە سوننە دایە چونکە ابن القیم یەکەک بووە لەوەی کە موسنەدی ئیمامی ئەحمەدی لەبەر بووە بە کاملی دائیمەن دائیمەن قوتی خۆی دایتە مەذهەبی مەذهەبی ئەهلی حەدیث لۆیە حەدیث موسنەدەکی وەکو ئیمامی ئەحمەدی کە لەبەر بووە و شەرحی تەهذیبی سونەنی ئەبو داودی کردیە بە 12 مجلد کە شڕوحەکانی ئیمامی خەتابی و مەجموعەک لەوانەی تێدا هەیە. یەک لەو هەدەفانەی کاتێک کە ئیبن القیم تێدا باس دەکا ئەویش ئەوەیە تەوجیهاتی زۆری عولەمایانی ئەو زەمەنی خۆی کردیە. ئەخەر لە هەر زەمەنەکی ئەگەر ئومەڕا و عولەما هەردووکیان فاسد بوون بە ئەکیدی ئەو مجتەمەعە بۆگەنی دەکەن. لۆیە دائیمەن مەسەلەن کتابی اعلام الموقعینی دانایە کە کتابەکی زۆر موهیمە لە کتابەکانی پێویستە تالیب عیلم ئەوەی بخینتەوە کە بزانی بزانی مەسئەلەی فەتوا مەسئەلەی شروطی موفتی مەسئەلەی موستەفتی مەسئەلەی کاتێک کە فەتوا دەدرێ پێویستە بە ئەدیلە بدرێ پێویستە ئەو کەسەی کە فەتوا دەدا چ شروطەکی تێدا هەبی لە قورئان و لە سوننە و لە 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 ئیجماع و لە ئوسول و لە فقه و پێویستە ئەو شتانە بزانی چونکە لەبەرئەوەی لۆی نییە لە خۆوە فەتوا بدا ئەوجا یەعنی بە کورتیەکەی دەکرێ دەکرێ مەسەلەن ئەمە ئەوەی باس کەین خەڵکەک ئەگەر خەریجی کولیە شەریعە بوو نابتە ئەهلی فەتوا یانی ئەوە زمانی عەسریە کە باسی دەکەم ئەگەر خەڵکەک خەریجی کولی شەریعە بوو تەخەڕوجی کولی شەریعە ئەوە نابتە ئەهلی ئەوەی کە فعلەن ئەهلی وەی بی کە فەتوا بدا. ابن القیم تووشی چەند حالەتەکی بووە لە ژیانی خۆیدا. طبعا ئەو زەمەنی کە ابن القیم تێدا ژیایە خەڵکێک بووە زەمەنی زەمەنی ئیبن تەیمیەی کاتێک کە خەڵک تێیدا باڵێن حوکمی زەمەنی خۆی کە هەبووە ئەو دەوڵەتەی کە باڵێن ئەو زەمەنی ئەو دەوڵەتێک کە حوکم کرایە لە زەمەنی ئیبن القەیمی فەوزایەکی زۆر هەبووە لە ڕووی ئیجتیماعی لە ڕووی عەقائیدی لە ڕووی عیلمی لە ڕووی حوکم لە ڕووی سیادە. فەوزایەکی زۆر هەبووە. مەسەلەن ئەشاعیڕە زۆرترین مەزهەب و بەقوەترین مەزهەبی ئەو زەمەنی خۆی بووە کە سوڵتەی سوڵتە و حوکم ئەو زەمەنی کە حوکمیان کردیە بە دوو ڕوو، یەکەمیان لە ڕووی عەقائیدیەوە لە ڕووی عەقائیدیەوە ئەشاعیڕە بووینە و هەروەها لە ڕووی فکر و مەزهەبیش مەزهەبیان سۆفیە بووە یعنی مەزهەبەکی موتەسەوفە بووینە و و و ئەو ئەو سۆفیەی کە باس لە زوهد و تەقوا و وەڕع دەکا ئەوانە نەبووینە بەلعەکس بەڵکو تەسەوفەکی حاقید لەسەر ئەهلی سوننە لەو زەمەنی ابن القیم کاتێک کە هاتیتە پێش یەعنی مەسەلەن مەقریزی یەکەک بووە لە مصریەکان عالیمەکانی زەمەنی خۆی مەقریزی کاتی خۆی کە کتابی تەئلیف کردیە تەبعەن بە نەص بە نەص قسەکانی ابن القیمی نەقل دەکا لە کتابەکانی وی یەعنی جاری واها لاپەڕەک بە کاملی کتابی ابن القیم نەقل دەکا بەس ناوی ابن القیمی نەدایە لەبەرچی لەبەرئەوەی زەمەنی خۆی کە لە مصر محاربەکی زۆری هەردووکیان کراینە هەم ابن التیم ابن تەیمیە و ابن القیم فلەبەر ئەوە ابن القیم چەند فەتوایەکی دا لەوانە وەکو باسم کرد مەسئلەی تەلاقی ثلاث یعنی ئەگەر کەسێک سێ جار تەلاقی خوارد لە یەک مەجلیس ئیبن القیم دەفەرمی یەک تەلاقی دەکەوی ئیبن تەیمیە عین فەتواکە ئیبن تەیمیە کە دەفەرمی ئەجا ئیبن تەیمیە دەفەرمی ئەگەر کابرایەک لە مەجلیسەک بە عەدەد هەزار تەلاقی خوارد یەک تەلاق دەکەوی بەڵام جمهوری عولەما هەر چار مەزهەب دەفەرموون سێ بە سێیە. ئەوەی کە ڕاستیەکە ئەوەیە کە دەلیلیان هەبی ئیبن تەیمی و ئیبن القەیم ئەوانە دەلیلیان هەبووە. لەو زەمەنیش قازیەکی یەک لە عائیلە عەریقەکانی زەمەنی خۆی کە هەبووە سوبکی بووە، سوبکی یەک بوو لە مەزهەبەکانی ئەشاعیڕە و زۆر متمسک بووە بە مەزهەبی شافعی و محاربەکی زۆری ئیبن القەیمی کردیە و زائیدەن ئیبن تەیمیەش. لۆیە ئەو کاتی طبعا دائما دائما چاوی لەسەر فەتواکانی ابن القیم بووە یەک فەتوای بدابایە یەکسەر دەهات ڕەدی دەداوە بەس ئەگەر بێت و فەتواکەی گەیشتابایە حالەکی خۆی قازی بوو ئەمری ئەمری دەکرد کە بگیرێ لۆیە یەک لەو مەسەلانە مەسئەلەی تەلاقی ثلاث بووە یەک لەو مەسئەلانەی کاتێک کە دایتی مەسئەلەی کە فەتوایانەی کە دایە مەسئەلەی مسابقە کردن ئایا دوو کەس مسابقە بکا هەر کەسە مجموعە شتەکی دابنێ پارەی دابنێ ئایا کە کاتێک کە بردیانەوە هەموو پارەکەی دەبەن یان شخصی سێیەم دێ ئەوە مەسئەلەکە کە عولەماکان ناویان لێنایە جواز المسابقە بغیر المحلل ئەوە ابن تەیم ابن القیم فتوای دا لەسەر ئەوەی کە جائیزە بەڵام ئیمامی سوبکی لەسەر وەی بوو کە جائیز نییە لۆیە هەستا ڕەدی داوە ڕەدی داوە بە نووسین ابن القیم جار هەستا بە کتاب تەئلیفی کرد بە کتاب تەئلیفی کرد ف ئەو جارە فەتوایەکی دیکەی دا بە نسبەت شەد ڕیحالەکەی وەکو باسم کرد خەڵکەکە دەچوە سە قەبری نەبی ئیبراهیم عەلەیه السلام و هەروەها مەجموعە مەجموعە مەسئەلەکی شەفاعە و تەوەسول بە پێغەمبەران و خوا لە خاتری پێغەمبەر فلان کەسی لێم خۆش بی یعنی ئەوانە. ئەوە وەی کرد کە ئیبن القەیمی دەرکرد فەتوایەکی لە بۆ دا و حوکمەکی لە بۆ دەرکردن کە دەرکرد کە دەبی ئیبن القەیم نەمینێ لە دیمەشق و فعلا ئیبن القەیمیان دەرکرد کە ئیبن القەیم دەرکرا یەکسەر ڕوەو مەکە ڕۆیی ڕوەو مەکە ڕۆیی طبعا کاتێک کە لە حدودی 750 و ئەوانە بووە لەو کاتیەوە ئیبن القەیم کاتێک کە گەیشتە مەکە طبعا لە مەکە خۆی یەکلا کردەوە مجموعەک لە تەئلیفاتی کتابی کرد مجموعە کتابی ئەلەوێ دانا ڕەحمەتی خوای لێبی طبعا دوایە کاتێک کە دێتەوە دیسان مەوزوعی شەفاعە دێتە گۆڕێ، مەوزوعی تەوەسول دێتە گۆڕێ، مەوزوعی دیکە دێتە گۆڕێ، ئەو فەتوایەکان دەدا. کاتێک کە فەتوایەکانی دا، دیسان فەتوایان دا لەسەر بە گرتنی ئیبن القەیمی. تەبعەن کاتێک کە ئیبن القەیم ئەو کاتی کە گیرا، تەبعەن سجنیان کرد، حەبسیان کرد. ئەو کاتی کە ئیبن القەیم گیرا، ئەو کاتی کە ئیبن القەیم گیرا، ئیبن تەیمیەش گیرابوو. لە سزنی قەلعە، سزنی قەلعە سزنەکی گەورە بوو لە دیمەشق بوو ئەو سزنە، بەڵام ابن تیمیە ابن القیمیان چ لێ کرد لە غورفەکیان کرد بە تەنێ لە غورفەی ئینفرادیان کرد هەر وازی نەینا هەر مولاحەزەیان کرد هەر سوورترە لەسەر عەقیدەکە و مەزهەبی خۆی ئەلەو موددەیە کاتێک کە لە سجن بوو شەوان شەونوێژەکی زۆری دەکرد عیبادەتەکی زۆری دەکرد و زائیدەن قورئان و تەدەبوڕەکی گەلە زۆری دەکرد ابن القیم ئەوجارە هینایانە دەرێ سەریان سفر کرد لەسەر پشتی کەرەکیان دانا بالعکس لە ناو شار هەموو گەڕاندیان ناوە ناوە دارکاریشیان دەکرد خەڵکەکە هەموو تەمەشایان دەکرد و دەیانزانی کەوە ئینسانەکی عالیمیشە واشی لێ دەکرێ ئەوجا هینایانەوە دیسان بردیانەوە سجن هەر لەبەرەوەی واز بینی وازی نەینا ف هەتا ئاخیری ئیبن تەیمیە وەفاتی کرد هەر لە سجن وەفاتی کرد. تەبعەن ئیبن تەیمیەش خەریکی قورئان خیندن بوو و ئەویش خەریکی قورئان خیندن بوو لە سجن. فا لەو موددەیەی کاتێک کە ئیبن تەیمیە وەفاتی کرا و نەیدەزانی نەیدەزانی وەفاتی کردیە، وەختە کاتە دەرێ خەبەریان دایێ خەبەریان دایێ بەوەی کە ئیبن تەیمیە وەفاتی کردیە. ئەوجا تەبعەن کاتێک کە زانی وەفاتی کرد زۆر پێ دڵگران بوو. بەوەی کە دڵگران بوو ابن تەیمیە ابن القیم ڕەحمەتی خوای گەورەی لێبی. طبعا دەینە سەر مؤلفاتەکانی ابن القیمی ڕەحمەتی خوای گەورەی لێبی. ابن القیم زیاد لە سەد کتابی هەبووە. بەکر ئەبو زێد ڕەحمەتی خوای گەورەی لێبی یەکێکە لە مەعروفەکانی عالەمی ئیسلامی کە سعودیە، ئەو پیاوە زۆر ئیهتیمام بە موئەلەفاتەکانی ئیبن القەیمی دەدا، مەشروعەکی دانایە مەشروعی تەڵەبەکانی خۆیتی هەموو کتابەکانی ئیبن القەیمی سەر لە نوێ تەحقیق کردەوە، بەڕاستی ئەجری خوای گەورە خێری بنوسی هەموو کتابەکانی تەحقیق کردەوە و هەموو کتابەکانی بە تەبعەکی جوان تەبع دەکا کە مەشروعەکی گەورەیە هەر مەسەلەن کتابەکی دەداتە یەک دوو تەڵەبەکانی دێن تەئلیف دەکەن یەعنی تەحقیق دەکەن یەک لەو کتابانەی کە دایتێ مەداریج سالکین طبعا مەداریج سالکین بەخۆی سێ مجەلەدە بەس ئەوان تەحقیقیان کردیە شەرحی کەلیماتی غامزیان کردیە حدودی بە هەشت مجەلەدی هەیە کە ئەو سالنە وەڵام ساڵی ئەولاتر لە مەعرەزەکەی بەدەست دەکەوت هەشت مجەلەد بوو کتابەکی زۆر زۆر باش بوو ئێستاش کتوبەکانی ابن القیم کە حدودی مجموعەکی کاملە کە پێی دەرێن مجموعە ابن القیم بە حدودی 63 کتابە تەبع کرایە هەمووی یەک دوفعە دەفرۆشرێ. لەو کتابانەی کە کە تەئلیف کرا کتابی کتابی اجتماع الجیوش الاسلامیە بوو طبعا ئەوە یەک یەک بەرگا و کتابە ئەوە ڕەدی جەهمیەکان دەداتەوە ڕەدی معطلە دەداتەوە لەسەر مس ئەو کتابەکی عقائدیە باسی صفاتی خوای گەورە دەکا مەوزوعی صفات باس دەکا. یەک لەو کتابە باشانەی کە هەیە ئێستا تەبعەکەی ئێستا کە هەیە بە دوو موجەلەد شەرح کرایە احکام اهل الذمە طبعا احکامی اهل الذمە احکامی اهل الذمە بە حدودی فوقی هزار صفحە نووسیتیەوە کە کە لە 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 محققەکان یەک لە یەک لەوانەی کە تحقیقی کردیە صبحی صالحە طبعا صبحی صالح ئەوجا طبعا لێ باسی چ دەکا لەو کتابەی لە هەمووی موهیمتر باسی شروطی عومەریە دەکا شەرحی شروطی عومەریە دەکا کە هەم لە کتابی شفاء العلیل و هەم لە کتاب هەم لە احکامی اهل الذمە طبعا بە تەفسیلی باسیان دەکا کەچی لەو کتابە بەڵام زۆر توندە ابن القیم لەسەر اهل الذمە باسی شروطی عومەریە دەکا کە دەبی ئوسلوبیان و خواردنیان و شمەکیان و تەعامول کردنیان و ئەوانە. یەک لە یەک لە کتاب کوتەیبەکی گچکێک و ڕیسالە کە حدودی سی چل سەفحەک دەبی ئەوە بەس موئەلەفاتەکانی ئیبن تەیمیەی تێدایە هەر بە ناوی اسماء مولفات ابن تیمیە ئەوە حدودی ئەوە سی چل سەفحەک دەبی یەک لەو کتابە چاکانەی کاتێک کە تەئلیفی کردی اعلام الموقعینە اعلام الموقعین هەم بە یەک بەرەکەیتی و هەم بە دوو بەرگیش هەیتی کە زیاد لە 1500 سەفحەیە ئەوە باس لە مەسئەلەی مەسئەلەی یەعنی مەسائیلە ئوسولیەکان دەکا باس لە مەسائیلە ئوسولیەکان دەکا مەسائیلە فقهیەکان باس دەکا و باسی تەقلید دەکا و باسی ئەحکامە شەرعیەکان دەکا و باسی فەتوا و شروطی فەتوا و مەقاصید و. مەسائیلی مەسالیح و ئەوجا دێتە سەر فقهی سەحابە، تەبەقاتی سەحابە باس دەکا، فوقەهایانی سەحابە، فوقەهایانی تابعین، ئەوجا یەک یەک باسیان دەکا، ئەوە بە تور و تەفسیل باسی ئەوانە هەمووی دەکا. ئەوجا دوایە دێ باسی هەندێک مەوزوعی دەکا کە تێیدا باسی مەسائیلەکان دەکا کە زۆری فەتوای لەسەر دەرێ، مەسائیلی عەقائیدی، مەسائیلی عیبادە، مەسئەلەی موعامەلە، مەسئەلەی تەڵاق و زەواج و ڕیبا و مەوزوعە هەندێک لە مەوزوعەکان دێ باس دەکا. کە لەو کتابەی تێدا باس دەکات کتابەکی زۆر زۆر چاکە یەک لەو کتابانەی کە هەیتی ئیغاثەت اللهفانە ئیغاثەت اللهفان من مصاید الشیطان طبعا ئەو کتابە دوو مجلدە و حدودی 700 800 صفحە تێدا باس دەکات طبعا باسی چ دەکات باسی مەداخیلی شەیتان دەکا و باسی ئەو مەزالیقانە دەکا، باسی ئەو ڕێیە خزانە دەکا کاتێک کە عولەما تێدا دەخزی، کاتێک کە شەیتان زەفەر بە عالیم دەبا، زەفەر بە تالیبی عیلم دەبا، ئەلەو کتابەی تێدا باس دەکا. ف مەسەلەن لەوانە لەوانە باسی مەسئەلەی تەعزیمی قەبر و مەسئەلەی دێ جملەک ئەحادیثەکانی کە لعن الله اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم مساجد ئەوە دێ هەموو طرقی حەدیثەکان لەوێ تێدا باس دەکا، هەموو ڕیوایەتەکانی تێدا باس کردیە، زۆر بە شەشی ڕێک و پێکی باس دەکا. ئەوجا کتابەکی دیکە هەیە بە ناوی بدائع الفوائد، مەسەلەن کتابی تحفە المولودی هەیە، تحفە المودود بأحکام المولود، ئەوە دێ باسی مەسئەلەی هەندێک ئیستنباطاتی ئەحکام فقی دەکە کاتێک کە ئینسان منداڵەشی دەبی چ لەسەر ئەو منداڵی پێویستە، یعنی مەسەلەن سداک و بابیان پێویستە لەو منداڵە بکرێ، ئەم لە عەقیقە و لە هەم لە ناو لێنان و هەندێک تەفاسیل هەیە کە باسی لێوە دەکا. باسی تهذیبی مختصری سننی ابی داودم کرد کە بە هەشت مجلد باس دەکا، حدودی زیاد لە 3000 سەفحەیە ئەو کتابە. بە هەشت موجەلەد باس دەکا و تەحقیقی ئەحمەد شاکرە هەیتی ئەو کتابە، کتابەکی زۆر باشە. کتابەکی هەیە بە تایبەت لەسەر سەڵەواتە لەسەر پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم، جلاء الافهام فی الصلاة والسلام علی خیر الانام، کتابەکی زۆر باشە باسی فەوائیدەکاتی فەوائیدەکان و ئیستیفادەکانی سەڵەوات دەکا، هەموو ئەحادیثەکانی تێدا خڕ کردیتەوە. لەو کتابانەی کە هەیتی حادی الارواحی هەیە الی بلاد الافراح ئەوە بە تور و تەفسیلی باسی بەهەشت دەکا. باسی بەهەشت دەکا بە تەفسیلی، تارک سەلاتی هەیە، داء و دەوائی هەیە، هەروەها الجواب الکافی لمن سأل عن دواء الشافی ئەوە هەر ئەو کتابەی بەس ناوە عنوانەکان گۆڕاینە. کابرایەک سوال لە ابن القیم دەکا پێی دەفەرمی ئەمن گوناحی دەکەم دوای تەوبەی دەکەم دوای گوناح دەکەم دوای تەوبە دەکەم گوناح دەکەم تەوبە دەکەم ئایا ئەمن چ بکەم یەعنی حەلی من چییە؟ ئەویش دێ کتابێکی لەسەر تەئلیف دەکا بە ناوی الجواب الکافی لمن سأل عن الدواء الشافی. فا باسی خۆشەویستی دەکا. کتابەکی هەیە بە ناوی روضة المحبین و نزهة المشتاقین باسی مەراتیبی مەحەبە دەکا بە تور و تەفسیلی. شتی زۆر غەریب، موستەلەحات و مەرتەبەی زۆر سەیر سەیر تێدا باس دەکا. هەمووی باسی صیفاتی خۆشەویستان دەکا و باس صیفاتی مەحەبە دەکا، ئەحوالاتەکانی هەمووی باس دەکا، دەرەجەکانی هەمووی باس دەکا، پلە و پایان هەموو باس دەکا. ئە لەو کتابەی جا ابن القیم لەو کتابەی دەفەرمی هذا الکتاب یصلح لسائر طبقات الناس لە بۆ هەموو خەڵکی لە بۆ هەموو خەڵکی دەبی هەموو خەڵک دەتوانن ئەو کتابەی بخینتەوە فإنه یصلح عونا على الدین وعلى الدنیا فئەوە چییە؟ ئەوە سەلاحەتی دین و دنیا ئینسانی چا دەکاتەوە. زاد المعاد یەکە لە کتابە موهیمەکان فی خیر هدی العباد طبعا ئەو کتابە طبعاتی زۆرە لە دوو مجلد و سێ مجلد و چار مجلد و ئەوانەی هەیە بەس حدودی لە 700 800 900 صفحەک دەبی ئەو کتابە ئەوە باس لە سیرەی پێغەمبەری خوا دەکا صلی الله علیه وسلم بە تەفسیلی باس لە سیرەی دەکا اعتمادەکی زۆری لەسەر صحاح و سنن و معاجم و مساند و ئەوانە کردیە بە تایبەتی اعتماد دەکاتە سەر موسنەدی ئیمامی ئەحمەد کە یەک بووە لەوانەی کە حافظی موسنەدی ئیمامی ئەحمەد بووە. باس لە غەزواتەکانی پێغەمبەری خوا دەکا عەلەیهی سڵات وسلام و هەروەها باس لە فتوحاتەکان دەکا، باس لە دەعوەی دەکا، کو معامەلەی کردیە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام لەگەر خەڵکی، لەگەر دوژمن، لەگەر بەرامبەرەکانی. ئەوجا دێ ئەحکام تاریخەکی زۆری تێدایە لەو کتابەی تێدا کە تێدا باس دەکا. ف ابن ابن القیم وەکو تێدا باس دەکەن لە ڕێی حەج بووە لە ڕێی حەج بووە کابرایەک سوالەکی دەکا سوالەکە لەسەر حەج یەکە زۆر سەهل و بەسیتە. بەڵام نەیزانیە نەیدەزانی یەعنی مەسەلەی حەج چیە. هەستا کتابی زاد المعادی تەئلیف کرد لەو موددەیەی کاتێک کە دەچووە حەجێ ئەلەو موددەیەی بووە و مەسەلەی مەسەلەی شفاء العلیل شفاء العلیل باسی مەسئەلەی قەزا و قەدەر دەکات تێدا ڕەدی جەهمیەکان و معەتیلەکان دەدات وەکو باسم کرد لە صواعقی مرسلە طبعا طریقی هیجرەتەینی هەیە کە شتەکی زۆر مهمە لە کتە کتابە عقایدەکانەوە باسی طبقاتەکانی ئینسان دەکا و هەروەها طرق الحکمیەی هەیە ئەوە باسی ئەحکامی شەرعی دەکا فی سیاسە شەرعیە طبعا ئەو کتابە باس لە مەسئەلەی مەسئەلەی قەزاوەت دەکا مەسئەلەی حوکم دەکا کتابی عدة الصابرینی هەیە کتابی فروسیەی هەیە کتابی فەوائیدی هەیە کتوبەکانی زۆرە ابن القیم ڕەحمەتی خوای گەورەی لێبی یەک لەو کتابە چاکانەی کە عولەماکان ئەهل طالبی علم کە پێویستە ینی بیخینەوە کتابەکە عیلاقەی بە عیلمی حەدیثەوە هەیە مەسەلەن المنار المنیف فی الصحیح والضعیف ئەوە باسی چ دەکا باسی ئەو عەلاماتانە دەکا کە لە حەدیثی ضعیف و مەوضوع هەیە یەعنی حەدیثێک دێت کو دەزانی ئەو حەدیثە مەوضوعە دێ چەند نوقاتەکی دانایە دەرێ ئەو نوقاتانە ئەو عەلاماتانە لەو حەدیثەیدا هەبوو حەدیثە مەوضوعە ئەوە مەسەلەن ابن القیم کە تێیدا باس کردیە. کەواتە بە عام دەکرێ موسەنافاتەکانی ابن القیم دەکرێ لە عەقائیدی هەیتی و هەروەها لە ئوسولی فقه هەیتی و هەروەها موسەنەفاتی لە سلوک و ڕەقائیق و مەسەلەن ئەحوال و ئەو شتانە هەیە و هەروەها یەک لەو موسەنەفاتان کە لە سیرە هەیتی مەسەلەن ئەوە تەقریبەن هەشت نۆ دە کتابی هەیە. ئاخیر شت کە دەبێ بمینێ عولەماکان ئەوەیە کە مەدح و ثەنا و باسی ابن القیم دەکەن ڕەحمەتی خوای گەورەی لێبی. ابن القیم وەکو عولەمایانی ئەو زەمەنی خۆی کاتێکە باسی لێ دەکەن مەسەلەن لەوانە قاضی زورعی هەیە دەفەرمی ما تحت أديم السماء أوسع علما منه. بەڕاستی ئەمن لەو زەمەنی کەسم نەدیتیە لەبن سەقفی ئاسمان کەسەک لە ابن القیم زاناتر کەسم نەدیتیە. ئیمامی شەوکانی دەفەرمی برع فی شتی العلوم وفاق الأقران واشتهر فی الآفاق وتبحر فی معرفة مذاهب السلف کاتێک کە باسی دەکا حافظی ناصرالدین کە یەک لە عولەمایانی شافعیە دەفەرمی علم المصنفین نادرة المفسرین له التصانیف الانیقە والتآلیف التی فیها علوم الشریعە والحقیقە کاتێک کە باسی دەکا ئیمامی سیوطی جلال الدین سیوطی دەفەرمی وصار من الائمة الكبار في التفسير والحديث والفروع والأصول العرب والعربية وقد صنف وناظر واجتهد وصار من الائمة الكبار في التفسير والحديث والفروع والأصلين کتاب سنە والعربیە. دەفەرمی یەک لە عولەمایانی حەنەفی مەزهەبە بە ناوی عەبدولڕەحمانی تەفەهەنی دەفەرمی سارت تصانیفه فی الآفاق لە هەموو دنیایەکە تا مؤلفاتەکانی ابن القیم ڕەنجی داوە دەنگی داوە دەرێ ولو لم یکن له یەعنی ئەگەر ئیبن تەیمیە موئەلەفات و موسەنەفاتەکانی و کتوبەکانی هەبایە من آثار الا ما اتصف به تلمیذه ابن القیم من العلم لکفی دەرێ ئەگەر هاتوو ئیبن تەیمیە هیچ کتابی نەبایە بەس ئیبن القیم وجودی هەیە بەسەوە کافیەوە دەلیلە لەسەرەوەی کە چەند چەند عالیم بووە ئیبن القیم ئیبن تەیمیە کە کە تەربیەتی ئیبن القیمی دایە ڕەحمەتی خوای گەورەی لێ بێ. ابن حجر عسقلانی کە مصری بووە شارحی فتح الباری دەفەرمی كان قلبه شجاعا ومعرفته واسعة وكان على دراية جيدة بالاختلاف بين المذاهب الفقهية وكان إذا صلى الصبح أو باسي تقوى عبادتك جلس مكانه يذكر الله حتى يتعالى النهار لە جێی خۆی دادەنیشت نوێژ سپەینی کردابای هەتاوەکو ڕۆژ هەر دەهات دەیفەرموو ویقول هذه غدوتی لو لم اقعدها سقطت قوایا ئەگەر ئەم لەوێ دان ئەوە ئەوە جێ و مەکانەت و مەوزوعی منە ئەگەر ئەمن ئەلەوێن ئەگەر ئەوە نەبامایە ئێستا من هەم قوتم نەدەما لۆیە دەیفەرموو. وکان عارفا بالخلاف ومذاهب السلف زۆر زۆر لە خلافی مەذهەبی عولەماء شارەزا بوو. ابن حجر دەفەرمی وکان مغریا یەعنی زۆر حەزی لە چ بووە بجمع الکتاب فحصل منها ما لا یحصی ما لا یحصی حتی کان اولاده یبیعون منها بعد موته دهرا طویلا لە پاش مردنیشی ئەولادەکانی کتابەکانیان فرۆشتی وەکو تم دەباس کرد. مەلا عەلی قاری کە یەکە لە شاریحەکانی بوخاری دەفەرمی، عنی بالحدیث ومتونه ورجاله وکان یشتغل بالفقه ویجید تقریره وفی النحو ویدریه وفی الاصلین. بەڕاستی لە نەحو لە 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 لوغا لە عولەما لە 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 ئەسڵین کە قورئان و سوننە بووە کەسەکی زۆر زۆر شارەزا بووە. ئەلێرەدا کۆتایی بە ئەو دەرسە دەینین. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکی بکا و خوای گەورە ڕەحمەتی خوای گەورە لە ابن القیم بی و ڕەحمەتی خوای گەورە لە هەموو عولەمایانی ئەو زەمەنی خۆی بی کە معاناتەکی زۆریان دیتیە لە دەست لە دەست خصوماتی ئەو زەمەنی خۆی و ئەو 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 کەسانە تەئلیفات و کوتوبی ئەو نەوعە عولەمایانە دەلیل لەسەر ئیخلاسیەتی ئەو نەوعە ئەو نەوعە زاتانەی کە وجودیان هەبووە ئەویش ئەوەیە کتابەکانیان هەتا هەتا دنیا مایە کتابەکانیان هەر هەر ڕۆژ بە ڕۆژ تەعلیقات و تەحقیقات و تەبعاتی نوێ لێ پەیا دەبی و خەڵک زیاتر دەیخینیتەوە. ڕەحمەتی خوای گەورە لە ئیبن تەیمیە بی کە توانی تەڵەبەکی وەکو ئیبن القەیم تەربیەت بکا و توانی کەسەکی ئەوها پێک بگەینی کە لە فکرەی تەسەوف و ئیعتیزال و ئەو نەوعە فکرانەوە بێتە سەر فکرەی قورئان و سوننە و ڕەحمەتی خوا لە لەو نەوعە زاتانە بی کە توانیانە خەڵکانێک پێ بگەینن ئەمثالی ئیمامی ذەهەبی قایمازی و هەروەها ئەمثالی ابن الکثیر و ئەمثالی ئەو عولەمایانەی زەمەنی خۆیان کە هەیان بووە ڕەحمەتی خوای گەورە لە هەموو طالب علمەک بی و ڕەحمەتی خوای گەورە لە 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 هەموو عولەمایانەکی ڕەبانی و عالیم و عامیل بووی عامیل بی لۆیە داواکارم ئاخیر قسەم ئەوەیە ئاخیر قسەم ئەوەیە لە بۆ طالب علم کتابەکانی ابن القیم تەرک مەکە چونکە کتوبەکانی ابن القیم هەم لە ڕووی علم و هەم لە ڕووی عەمەل و هەم لە ڕووی تەقوا و زوهد و وەڕع و ئەو بابەتانەوە خەڵکی پڕ پڕ عیلم دەکا خەڵکەکی زاهید دەکا یاڕەبی خوای گەورە ڕەحم بە هەموو لایەک بکا و ڕەحم بە من و بە جەنابتانیش بکا هذا وصلى الله وسلم وبارك على محمد وآله أجمعين والحمد لله رب العالمين وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله.